ئەمساڵ بەهۆی ڕووداوەکانی هاتوچۆوە کە 264 ڕووداو ڕوویداوە بەداخەوە کە ڕووداوەکان زیادی کردووە لە 4 ساڵی پار. لە کۆی ئەو ڕووداوانە 46 هاوڵاتی گیانی لەدەستداوە. لە نێو ئەو کەسانش ئەو کە گیانی لەدەستداوە زۆرترینی لە ڕێگەی کەلار بۆ سلێمانی و کەلار بۆ خانەپین بووە. ڕووداوەکانیش 190 لە ڕۆژ بووە و 71 لە شەودا بووە. ئەو کەسانی کە تووشی ڕووداوی هاتوچۆ بندیارە بێ بمان هەر کەسێک کە تووشی ڕووداوی هاتوچۆ دەبێ هەڵگیری جۆرێک لە مۆڵەتە. ئەوانەی کە زۆرترین ڕووداوی هاتوچۆیان کردووە هەڵگیری مۆڵەتی تایبەت بوون و پاشان مۆڵەتی گشتی و 57 هاوڵاتی بەبێ مۆڵەت ئۆتۆمبیلی لێخوڕیوە دیارەوە سەرکێشی کردووە لەبەر هیچ شارەزایەکی نەبوو لە یاسای هاتوچۆ ڕێنمایەکانی هاتوچۆ و پاشان تووشی ڕووداوی هاتوچۆ بووە کە 57 هاوڵاتی بووە. ئەو ئۆتۆمبیلانەی کە تووشی ڕووداوی هاتوچۆ بن 412 ئۆتۆمبیل تووشی ڕووداوی هاتوچۆ بووە کە 221یان تایبەت بووە و 88 بارهەڵگر بووە 38 کرێ لەگەڵ 65 ماتۆرسکی. دیارە لە ساڵی ڕابردوو هەڵمەتێکی باش دەستی پێکرد لەلایەن ڕێبەراتی هاتوچۆی گەرمیان لەلایەن مەفرۆزە گەڕۆک و جێگرەکان توانراوە زیاد لە 1000 ماتۆرسکی دەستی بەسەرا بگیرێ بە فەرمانی سەرووی خۆمان کە فەرمانی بوەرگیراوە بۆ لە ناوبردنی ئەو ماتۆرسکیلانەکە. هیچ سەرەتایەکی نییە و خاوەنەکەی سەردانی هاتوچۆشی نەکردووە بۆ ئەوەی کە معاملاتی بۆ بکا بۆ ڕێکارە یاساییەکان تەواوکە بۆ وەرگرتنی تابلۆ. دیارە نزیکەی 500 ماتۆرسکیل لەناو براون ئەمە کە لە دەرەنجامی ئەو هات کە سەرکێشی و سەرچڵی پێوە دەکراوە هاوڵاتیان لە سنووری گەرمیان هانایان بۆ ئێمە دەبرد کە ماتۆر بێزاری کردوون. ئەو ڕووداوانەش کە ڕووی داوە دیارە پۆلێنکردنی ڕووداوی هاتوچۆ سێ جۆرە: پێکدادان 142 ڕووداو، وەرگەڕان 73 ڕووداو، شێلان 49 ڕووداو.